ئەوەرەوە یێرە هرە ئۆ یێرە هرە ناوم خالی ئیبراهیمە خەڵکی گوندی کانی مارانم لەوێ لەدایک بوومەوە هەر خەڵکی وێشم ماوەی ئەوە سێ ساڵ چوار ساڵە گاوانی گوندی کانی مارانم کانی ماران بەوەی بەناوبانگە بە نیشتیمانی گامێشەکان بەناوبانگە لە دێر زەمانەوە تەقریبەن نزیکەی 100 ساڵ 150 ساڵ بێ کانی ماران کە گامێشی هەیە بەڵام ئێستا گامێشەکان خەڵکەکە بە زۆری گامێشەکان ڕووی لە کەمی دەکەن لەبەر چی بەهۆی ئەوەی کە مەسرەفی گامێش زۆری دەوێت زۆر گرانە وەک ساڵان نییە ئاوەکەمان هەم وەکو پێویست نیە وەکو ساڵانی ڕابردوو هەم کا و عەلەف و ئەوەش گەلە گرانە هەتا بە تایبەتی مەڕدارەکانیش هەتا یعنی ئەوانیش هەتا ژیانیان بەڕێوە ناچێ ئەگە بێ و حکومەتی هەرێم ئیهتیمام بەو ئاژەڵداران بدا بە تایبەتی گامێش یعنی بەرهەمێکی زۆری هەیە پێویستمان بە بەرهەمی دەرەکی نابێت بەڵام بەڕاستی حکومەتیش هەرێمە هەرێمی کوردستان کەمتەرخەمە لە ڕووی ئاژەڵدارانەوە. بەرهەمەکانی چییە؟ مەسەلە بەرهەمی گامێش بە ماستە، قەیماغە، شیرە، پەنیرە، ئەو شتانەی لێ دروست دەکرێ. خواستی زۆری لەسەرە و. بەڵێ ئەرە وەڵا بڵێی لە سلێمانی و لە سەرێتی لە هەولێر و لە سەرێتی دێن بۆ لە شەقڵاوە ڕا دێن بە تایبەتی بۆی دێن یانی یانی باوەڕکە یانی ئیسفادەی گامێش ئەگە بێ و بەخێو بکرێ مەسرەفی لە ڕات بەدەر زۆرە. گامەش تەبیعەتی قاز و مراوی هەیە گامەش ئەگەر کوتیان ئەوڕۆ بەهارە یعنی لە باتی لەوەڕ ئاوی دەوێ یانی لەوەڕی کەمتر دەوێ ئەگەر کوتیان ئەوڕۆ بەهارە لە 21 ی سێوە هەتا دەگاتە 20 ی دە مانگی 11 ئاوی زیاتر دەوێ بەڵام ئەگە بوو بە 20 11 ئەو دەمی ئاوی کەمتر دەوێ و پێویستی بە زیاتر بە لەوەڕە بە خواردنە بە عەلەف و کا و ئۆیە یانی ئەوەیە مەسەلەکە بەڵام یەک قسەی کەم هەیە ئەگەر تەسویری یەک قسەی کەم هەیە گەر تەسویری کەن و بڵاوی کەنەوە بۆی بۆ خەڵکی کاریماران هەیە ئەوە بە تایبەتی بۆ ئەو کەسانەی کە ئاژەڵیان هەیە ماڵاتیان هەیە یعنی زۆر زۆر مەمنونیانم یعنی بەسە عیبە بۆ خەڵکی کاریمارانی کە ماڵاتی ئەوەی ماڵاتی نییە قەی ناکە بەس ئەوەی ماڵاتی هەیە دەچێت پەرەزەکەی خۆی دەفرۆشێ بە گیسکەکی یان بە سڵەماسێکی مەڕێ بەڵام مانگا و گامەچەکەی خۆی لە برسان پشتی دەشکێت لە ناو وەردەنۆک تێدا لەوەڕێ وەردەنۆک چی تێدا بە ڕەگەمێ کوکە یانی ئەوەنە مەمنونی خەڵکی کایمارام کە پەرێزەکانیان نەفرۆشن ئەوەیە. جیاوازەکەی چیە بڵێن لەگەڵ ڕابردوو جیاوازی گەلە گەلێک زۆرە ئێستا مە بۆ نمونە بڵێ ماڵە برا گەورەکەمان پێش هەموو خەڵکی کوردستان گامیشێکی گەلێک زۆریان هەبوو ئەو کاتیش بڵێن ئەوها لەوەڕگە نییە ئەو هەموو ئەو هەموو زەحمەتەی لەسەر نەبوو ئەوە وڵاخەکان زۆر بێ دەشت زۆر بوو هەم هیچی نەدەکردا زڕعات وشتوە هەر ڕاست بەڕەڵا دەکرد شەو و ڕۆژ یانی لەنا ئەو باخچانە بوو گامێش ئێستا بۆ نمونە بڵێ ئەو ماڵە ماڵە برا گەورەکەمان گامێشیان نەبوو ئەو دم ڕووبارە دەبینی ئەوە ئەوە هەموو زەنەکە هەموو ئاوە گامێشیان ئەلەوێ دەکرد نەشەوێ دیارنا نە ڕۆژێ ئەگە پێویستیشان پێ بووە بە گامێشە یانی بڵێ نێرەکەی خێریان کردبایە خێرێکیان کردبایە نەتدەوێرانی گامێشەکە بگری چونکە گامێشەکە هار ببوو شەو و ڕۆژ ئەوە لە وەڕگا بوو ئایانی ئەم بیستومە نییە بە بۆ ئەوە بۆ خێرێ کەڵە گامێش نییە لەوێ نییە بە تفەنگ کوشتویانە ئەوجا لێ سەریان بڕێ هێناوێتیانەوە چونکە پیا نات پیا نەیانتوانی بڵێن وەڵا دەچین دەیگرین لە عەرزی دەرین دەیکوشینەوە ئێستا لەبەر ئەوەی زڕعاتەکە زۆر بووە تێگەیشتی گا هەمووی بوویتە بڵێن دەغڵ و دان و ئەوە عەرزەکانمان گامیشەکانمان لەوەڕگایان نییە تەنها لەوەڕگایان ئەو چیایە ئەو چیای شێخ زەریە لەوەڕگاکەیان کەمە.